چیمەنە و چیمە و چیمە کود خوەشن واخ چیمەنە و چیمە کرو زالم چیمە کود خوەشن واخ خەملا چیمەنایا سیسن و بنەفشن واخ خەملا چیمەنا کرو زالم سیسن و بنەفشن واخ چاوشێ سەرمەم کایا سمبێلێ درەشن واخ چاوشێ سەرمەم کاکرو زالم سمبێلێ درەشن واخ. دەست خۆش بێ. هەر بژی. دەنگێکی کوردی شیرینی خۆشت هەبوو. زۆر سپاس. دەکرا لە هەنێ شوێنا کۆنترۆڵی باشتر بکەی بەڵام دەنگێکی شیرینی خۆشی زۆر دڵنشینت سپاس هەیە. سپاسدارم. ئەمە فۆلکلۆری شەرنەخە؟ بەلێ هەرەمە شرنەخ ئەلکی ئەها. بێ شەباب. بەڵێ. دەنگتە خۆش بێ. زۆر سپاس. دەنگی دەنگتە خۆش بوو زۆر گۆرانیتە سترانێتە سترانێک پڕ کوردی خۆش بوو. زۆر سپاس. زۆر سپاس گەلەک خۆش بوو. گەلەک سابی سپاس دکەم. کاک بیژەن چی دەڵێ؟ بەڕای منیش خەشەم بوو ساعت خەشەم بوو دەمە خۆش بیا. گەلەک سابی زۆر سپاس. ئەز دەبێم بەلێ. منیش دەبێژم بەڵێ. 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 زۆر زۆر سپاس دکەم. فەرموو. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.